لەم وانەیە دادەی نەسەر باسی چۆنەتی مامەڵەکردن لەگەڵ گریت لە ناو بەرنامەی ئەدۆبی ئیلستریتەر. گریت واتە تۆڕ کە بەکارهێنێت بۆ ڕێکخستنێکی باشتر و ورتری ئەو ئۆبجێتانی لە ناو ئارپۆرتە کاری لەسەرەکەین. سەرەتادەی نەسەر مینۆبار لێرەدا ڤی و پاشان شۆ گریت لێرەدا چالاکەین. هەبینی شێوازێکی تۆڕی بە ئارپۆرتەکەەوە دەرەکەوێت، یان ئەوە تا دێ نەسەر پەنێڵی پرۆپەرتیز لێرەدا گریت چالاک و ناچالاکەین. بەم شێوازە بە شێوازێکی خێراتر ئەنجامین، یا خۆرد لە ڕێگەی شۆرکەتی شۆتوانین کە دارەکە ئەنجام بێن، ئەویش بە دوگمەی کۆنترۆڵ زائیدن دوگمەی کۆد یاخود دەق لەسەر کیبۆرد ئەتوانین گریت چالاک و ناچالاکەین. کۆنترۆڵ زائید زوومیەکەین. ئێستا ئەبینین گریت لە کۆمەڵێک هێڵی تۆخی ڕەساسی ستونی و ئاستووی پێکات و کە پێکداچوون بۆەوەی شێوازێکی تۆڕی ورد بە ئارپۆرتەکەەوە دروستکەن، و هەر خانێکی گریدیش لە کۆمەڵک بەشی تر پێکاتەوە. بۆ منە ئەم خانەی گریدا بە باری ئاسۆیە بووە بە چەند خانەیەک کە ژمارەیان هەشت دانێ، یاخو بە باری ئێستونیش دابین لە هەشت خانە پێکاتوە. ئێمە توانین هەموو ئەم خانانە بەکارپێنین بۆی بە شێوازێکی ورتر هەر ئۆبجێتی دروستکەین. لە توول بار دێنە سەر ڕێکتانگل توول، ئەتوانین شەی پێک دروستکەین، شەی پێک بە ئەندازەی ئەم دوو خانەی گریدە. لێدا کلیکەکە ماوسەکە ڕاکێشم بەم شێوازە، دەبینین ئۆبجێتێکمان دروست کرد. لێرەشدا کلیکەکەم ئۆبجێتێکی تر بە ئەندازەی دوو خانەی گری دروستەکەم. ئێستا بین شێوازێکی ڕێکترمان بەکارهێنرا بۆ دروستکردنی ئۆبجێتەکان. سەرەتا لای دەستەچەپ و هەردوو ئۆبجێتەکە لە ڕێکی یەکترن، واتە ڕێخستن. پاشان ئەندازەی هەردووکیشیان بە ئەندازەی دوو خانەی گریدا کە بەمەش توانیمانە دوو کرداری گرنگ ئەنجام بێن. بەڵام هێشتا ئەگەر کۆنترۆڵ زائید زوومیان بکەین، ئەبینی کەمێک ناڕێکی بە دروستکردنی ئۆبجێتەکانەوە دیارە. ئەویش لای دەستە ڕاست و یاخود لای بەشی خوارەوە بینین بە تەواوەتی ئەم ئۆبجێتە لە ڕێکی هێڵی گرید نییە. یاخود کاتێک ئێمە ئەندازی هەر ئۆبجێتێک دەستکاریەکەین، ئەبینی ئەتوانین لە نێوان دوو خانەدا یاخود لە نێوان دوو هێڵدا ئۆبجێتەکە دەستکاری بکەین. یاخو کاتی شوێنەکەی جوڵێنی بەم شێوازە، ئێمە گەرمانەوێت تەنها بە پێی ئەم هێڵانە ئۆبجێتەکان دروستکەین و دەستکاریان بکەین. پێویستمان بە چالاکردنی بەشێکە ئەچینەوە سەر مینۆبار لێرەدا فێ و بەشێک چالاکەین بە ناوی ستامپ تو گریت. ئەم ئۆبجێتانە توانین بیان سڕینەوە ئۆبجێتی تر دروستەکەین. ئەم جارە کە کلیکەکەین بۆ دروستکردنی ئۆبجێت، ئەبین تەنها لەسەر هێڵەکانە توانین ئۆبجێتەکە دروستکەین، واتە ناتوانین لە سەر بۆشایی نێوان هێڵەکان ئۆبجێتەکە دروستکەین. لێرەدا ئەم ئۆبجێتە بەم ئەندازە دروستەکەم، ئۆبجێتی تریش لە خواتە دروستەکەم بەم شێوازە. ئەبینین هەردووکیان بە شێوازێکی ورتر لە ڕێکی یەکترن و بە شێوازێکی ورتریش ئەندازەکان دروستە بێت، و هێشتا توانین دەستکاری ئەندازەکەی بکەین. ئەبین بە شێوازێکی ورتر دەستکاری ئەندازەکەی دەکرێت، واتە وەکو موگناتیسێک لە ڕێگەی سناپ تو گریدەوە ئۆبجێتەکەمان ڕاکێشرێ بۆ سەر هێڵەکان، و ناتوانین لە نێوان دوو هێڵدا ئۆبجێتەکە دابنێین. هێشتا توانین بە شێوازێکی ورتر کار لە سەر گریت کەین. بۆ مەبەستە چینە سەر مینۆبار ئیدت لێدا پرێفرێنس، باشان لێدا کایت ئەن گریت چالاکەین. لەوانەکانی پێشوە باسیمان کرد چۆن لێدا دەستکاری گایدس بکەین، بەڵام لێرەدا گریتمان هەیە توانین دەستکاری شێوازی دەرکەوتن و کۆمەڵێک کرداری گرنگ بەسەر گریتدا بکەین. سەرەتا توانین دەستکاری ڕەنگی گریت بکەین، توانی بیگۆڕین بۆ هەر ڕەنگێکی تر. بۆ نمە لێرە دایگۆڕم بۆ ڕەش. پاشان ستایلی دەرکەوتنەکەی ئایا بە شێوازێکی هێڵی تەواو بێ خۆ بە شێوازی دۆت نوکتە نوکتە بێ، بەڵام شێوازی پەسەند و باشتر بریتێت لە شێوازی هێڵی. پاشان ئێمە بینین لێرە تا گریدەکان بە بەم شێوازە بۆ دروست بووە. سەرتا پێشەوەی دەستکاری ئەم بەشانە بکەین بۆ کەیەکەین هەر ئۆبجێتێک دروستەکەین. سابێنین گریدەکەمان بۆ بوو بە ڕەنگی ڕەش، بەڵام لێرە تا ئەگەر ئۆبجێتێ بە ئەندازەی گریدێکی تەواو دروستکەم، بەڵام لێرەدا لە ڕێگەی هان توڵەوە ئارپۆرتەکە هەنمە ئێرە بووی، لێرەدا بە شێوازێکی باشتر دروستی بکەم. لێرەدا بەم شێوازە ئۆبجێتی دروستەکەم.
ابینی لێرە دا پانی و بەرزی ئۆبجێکتەکەمان پیشانەیە کە پانەکەی 72 پیکسڵە و بەرزیەکەشی 72 پیکسڵە و ئەگەر ڕولەر چالاکەین کلیک لێر ڕاستی لەسەرەکەین ئەتوان یەکەی ئۆبجێکتەکان بگۆڕین واتە لێرەدا چی یەکەیەکمان بوێ لێرەدا ئەیگۆڕین بۆی پیشانمان بات لێرەدا ئیگۆڕم بۆ یەکەی سانتیمەتر ئەبینین حجمی ئەم ئۆبجێکتە بریتیە لە 2.54 بە 2.54 سانتیمەتر دووبارە دێنە سەر ئیدت لێرەدا پرێفرێنج دووبارە گایدز ئان گرید لێرەدا بینین یەکەکەمان گۆڕا بۆ سانتیمەتر پێشتر پێکسڵ بوو بەڵام مادام لەرەکەی ڕولەرسەوە گۆڕیمان بۆ سانتیمەتر لێرەشدا بۆی گۆڕین بۆ سانتیمەتر لێرەدا ئەم یەکێ بۆ واتایەتی ئایا هەر گریدێکی لەم شێوازە لە چەند یەکەیە بۆمان دابنێ ئێستا 2.54 سانتیمەترە ئەو کاتە کە ئۆبجێکتێکمان دروست کرد لەم گریدەدا ئەندازەکەی بوو بە 2.54 سانتیمەتر ئێمە توانین دەستکاری ئەندازەکەی بکەین بە هەر ئەندازەیەکی تر بۆمان دابنێ بۆ منەی گۆڕم بۆ 10 سانتیمەتر واتە هەر گریدێکی ئاوا تۆخ کە بە چەند هێڵێکی تۆخی ئاسۆی ستونی دەورە درابێت لە 10 سانتیمەترە بۆم دابنێ پاشان لێرەدا ئەم بەشەمان هەیە کە دیاری ئەگەین ئایا هەر گریدێکمان بۆ بکا بە چەند بەشەو لێرەدا بۆی کردوین بە 8 بەشە و ئێمە گۆڕین بۆ 10 بەش پاشان ئۆکەی ئەبینین ڕێخستنی گریدەکەی بۆ دەستکاری کردین و ئێستا بە شێوازێکی تر ئەتوانین مامەڵە لەگەڵ گریدا بکەین بۆ نمونە شەپێك دروستەکەم لێرەدا ئەبینین 1 سانتیمەترە چونکە ئێمە هەر گریدێکمان کرد بە 10 بەشەو هەر بەشێکیش بریتیە لە سانتیمەترێک لێرەدا ئەم ئۆبجێکتە گەورەترە کەم بە ئەندازەی گریدێکی تەواو لێرەدا بینین پانی و بەرزیەکەی 10 سانتیمەترمان پیشانەدات و ئەتوانین هێشتا دەستکاری ورتری بکەین بینە سەر ئیدت پرێفرێنج پاشان لێرەدا دووبارە گایدز ئان گرید ئێستا بینین ئەم گریدە کەوێتە پشتەوەی ئۆبجێکتەکە ئێمە گەرمانەوێ ئەم گریدە لەبەردەم ئەم ئۆبجێکتەش دەرکەوێت لێدا گریدز ئن باک ناچالاکەین پاشان ئۆکەی ئەبینین ئەم گریدە لەبەردەم ئۆبجێکتەکە دەرەکەوێ و ئەتوانین بە شێوازێکی ورتر و باشتر گریدەکان ببینین بۆ منە بەم ئەندازەی بچووکیەکەمەوە بە ئەڵت نوسخەیەکی لەبەر ئاگرم و بوێرە دووبارە نوسخەیەکی تری لەبەر ئاگرم و بوێرە ئەبینین هەم هەرسێ ئۆبجێکتەکە ئەندازەکانیان بەقەدەر یەکترن هەم لە ڕێکی یەکترن و بۆشایی نێوانیشان بەقەدەر یەکترن ئەگەر ئەم ئۆبجێکتە بسڕمەوە ناوی ئۆبجێکتێکی تر لە خواردترەوە دروست کەم بە ئەندازەی ئەم ئۆبجێکتانە بێت ئەبینین ئەم ئۆبجێکتە لە ناو 6 خانەدا دروست بووە کە ئەندازەی هەر یەکێکیان 1 سانتیمەترە لێرەشدا دووبارە دانەیەکی تر دروستەکەم لێرەشدا توانم دانەی تر دروست کەم کۆنترۆڵ زاید بەم شێوازە لێرەشدا دانەیەکی تر ئەبین هەر 6یان بە شێوازێکی ئەندازەی و ڕێکتر دروست بوون ئەگەر ئێمە بێنەوە سەر ڤیو سناپ تو گرید ناچالاکەین کاتێک ئۆبجێکتی تر لێرەدا دروستەکەین ڕەنگە هەندی حاڵات ئەم بۆشانەمان لێرەدا بۆ دروست بێ کۆنترۆڵ زاید بکەین ئەبین وەکو ئەم ئۆبجێکتەی سەرەوە دروست نەبووە بۆیە شێوازی پەسەند وایە لە زۆرێک حاڵەتەکاندا سناپ تو گرید چالاکەین دێنە سەر ڤیو باشە سناپ تو گرید چالاکەین ئەم جارە ئۆبجێکتی دروستەکەم لێرەدا بە ئەندازەی 6 خانە یاخود دێمەوە ئەملا تاکو ئێرە دروستیەکەم ئەبین هێشتا شێوازێکی هەندەسی بە ڕێخستن و دروستکردنی ئۆبجێکتەکانەوە دیارە ئەمە چۆنێتی مامەڵەکردن لەگەڵ گرید لە ناو بەرنامەی ئەدۆبی ئیلستەیتەر